وەرە خوشکەکەم وەرە. دانیشە دانیشە مەترسێ دانیشە. بەخوا من ئینسانێکی خراپ نیم. دەزانم. تخوا لێم گەڕێ دانیشە دانیشە جۆ لە قسان بگرە. پێویست ناکا بترسیت هەموو شتێک پلانی خۆمان بوو. پلان؟ بەلێ. پلانی چی؟ هاوسەرەکەم هەموو شتێکی تۆی بۆ باس کردووم. ئەوە هاوسەرتە؟ بەڵێ ئەمن هاوسەری ویمە. ئینجا ئێستا تۆمان هێناوە بۆ ئێرە بۆیی بتهێنینەوە سەر ڕێگای ڕاست. ڕێگەی ڕاست؟ باشە پێم بڵێ ناوت چییە؟ ناوم ڤیانە. ڤیان گیان تۆ هاوسەرت هەیە؟ هاوسەر؟ سەت نەفرەت لە خۆم تا ئێستا لێی جیا نەبوومەتەوە بەس بەناو هاوسەرە. بۆچی؟ لەبەرئەوەی کە هاوسەرەکەم قومارچییە هەرچی پارە پەیا دەکا لە قومار سەرفی ئەکا و هەمیشەش بە دوای ئافرەتانەوەیە منی لەبیر کردووە. ڤیان جواب دێ خوشکەکەم ئەمە زۆر باش دەزانی ئەو کەسانەی ئەتویان بەکاری نایە چێنە. نەنا نەکەی بە کاخێز لۆ چ مەبەستە چیش ئەتویان بەکاری نایە مەترسێ مەترسێ. بەس ئەمن زەڕوڕە لە پێناوی ئەتوو ڕزگار کەم لەو وەزعەی بتگەڕێمەوە سەر ڕێگای ڕاست ئامادەم واز لە پۆستەکەی خۆشم بینم و لەگەڵ کەسانێک دەبێ قسە بکەم. نا نا تکایە لەبەر منێکی بێ ئابڕوو ئەو کارە مەکە. من هەموو شتێک لە پنایی تۆ دەکەم بەس وەعدم پێ بدە نەگەڕێتەوە سەر ئەو ڕێگایەی وانیە؟ بەڵام لەبەر کەسێکی وەک من بێ ئابڕوو بۆچی ئەو کارە ئەکەی واز لە پلەو پایەی خۆت مەیەنە تخوا. نەخێر من هەموو شتێک لە پێناوی تۆ دەکەم هیچ غەمت نەبێت. ئەلو باشی مامۆستا؟ زۆر سوپاس کاک خەتا. خۆ کاتەکە گونجاوە ها؟ کاتی من کاتی جەنابتە فەرموو ئەمر کە. هەر بژی سوپاست دەکەم. بابەتێک هەیە حەزم کرد لەگەڵ جەنابت باسی بکەم. فەرموو لە خزمەتتدام. ئەوەی ڕاستی بی لە فەرمانگەکەمان کوتلەیەک هەیە هەرچی کاری قیزەوەن هەیە دەیکەن بەرتیل وەردەگرن ویستم لەگەل جەنابت ئەو بابەتە باس بکەم. بەداخەوە چما کاری واش هەیە من ئاگادار نیمە جار جار گوێم لێ دەبی دەڵێن ئەو فەرمانگەیە چەند کەسێک کوتلەیەکیان دروست کردیە بەڵام هەتا جەنابت باست نەکرد باوەڕم نەکرد لیژنەیەک دروست دەکەم بەدواداچنی بۆ دەکەم. قوربان واز لە لیژنە و لیژنەکانی بینە ئەم بڕیاری خۆم دایە و ئیستقالەی خۆم تەقدیم دەکەم واز لە پۆستەکەی خۆشم دێنم. کاک خەتاب ئەو شوێنە بە تۆوە جوانە بە پەلە بڕیار مەدە چۆن ئەو بڕیارە دەدەی قوربان جارێ پەلە مەکە. نا قوربان نا ئەو کوتلەیە زۆر خەتەرن ئەوڕۆ خەریک بوو توشی کارێکی زۆر قێزەوەنم کەن هەر خودا ڕەحمی کرد. کاک خەتاب هیچ شتێک بە پەلە پەل ناکرێتن تۆ تۆزێک سەبر بگرە هەموو شتێک چارەسەر دەبی. سەبر؟ بڕوات هەبی هیچ ئارامیەکم نەما قوربان سبەینێ ئیسقالەکەم تەقدیم دەکەم تکات لێ دەکەم ڕازی بە. نا شتی وا نابێ کاک خەتاب تۆ وەرە دادەنیشین ئەو کاتی ئەگەر بە دڵت نەبوو ئیستیقالەی خۆت تەقدیم بکە. قوربان وەچی پێم گۆتی بڕیاری خۆم دایە ئیشاڵە بەیانیش یەکتر دەبینینەوە و زیاتر قسە لەسەو مەوزوعە دەکەین باشە؟ باش خوشکەکەم خۆ ئاگا لێ بوو لە پێناوی تو وازم لە پۆستەکەی خۆشم هێنا. ئەخر لەبەر چی؟ لە پێناوی چی ئەو کارە باشە بۆ من دەکەی؟ خۆ بەڕاستیتە من ئەو کارە دەکەم لە پێناوی ئەو خوایەی. باوەڕ ناکەم منێکی بێ ئابڕوو بگەڕێمەوە سەر ڕێگای ڕاست. ئێستا خەڵک هەر بە چاوە پیسەکەی جاران سەیرم دەکەن و تەماحم تێ دەکەن. بەڵام تۆ وەکو فریشتەیەک هاتیتە سەر ڕێگاکەی من و منت ڕزگار کرد. جۆم لەم ڕابگرە زۆر باش جۆ لەمە ڕابگرە قەت مەگیری و جۆش بە قسەی خەڵک مەدە ئەمە زۆر کەسی خراپترمان لە تو دیتیە زۆر لە تو خراپتر ئێستا ماشەڵایان لێبی باشترین کەسی نا ئەو کۆمەڵگایەنە ئەوجە چ هەوڵیش دەدەم پیاوەکەشت بینمە سەر ڕێگای ڕاست. مێردەکەم زۆر کەللەڕەق و دڵڕەقە قەت نایەتە سەر ڕێگای ڕاست. نا نا خوشکەکەم ئەوەندە ڕەشبین مەبە بڕواتە بی زۆر کەسی کەمان خراپتر دیتێ لە پیاوەکەت ئێستا کەش زۆر کەسی باشی ناو کۆمەلگانە یاڵا جێ بە قسەی خەچی مەدە. ڤیان گیان خەمت نەبێ لەمڕۆ بەدواوە من تۆ ئەکەم بە خوشکی خۆم بەڵام ئەبێ بەڵێنم پێ بدەیت کە بێیتەوە سەر ڕێگای ڕاست و ڕابردوو لەبیر بکەیت. بەڵێن بێت.